نهێنی جموجۆڵەکانی بەرهەم ساڵح چییە؟ بارزانی پێشنیازی ناردنی پێشمەرگە دەکات بۆ ڕۆژئاوا و 2000 پێشمەرگەی ڕۆژ ئامادەن. 2 هەفتەیە دۆخی سووریا و ڕۆژئاوای کوردستان دەکوڵێت. ئەسەد هەڵات و حکومەکەی کۆتایی هات. بەڵام مەترسیەکانی سەرکوردی ڕۆژئاوا کۆتایی نەهاتووە. دەستەی تەحریری شام فیدراڵیەت ڕەت دەکەنەوە و کۆبانێژ لەژێر مەترسی هێرشی گروپە چەکدارەکانی سووریا و تورکیادایە. ئەگەرچی ئەمریکا بەکاتی ئاگربەستی لە نێوان تورکیا و هەسەدە ڕاگەیاندووە، بەڵام پێناچێت تورکیا پابەند بێت بە ئاگربەستەکەوە. لە ناوخۆی هەرێمیش لایەنە سیاسیەکان بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ پەیامی جۆرا و جۆر لەسەر دۆخی ڕۆژئاوا دەنێرن. لە چەند ڕۆژی ڕابردوودا بەرهەم ساڵح سەرۆکۆماری پێشووی عێراق لەگەڵ مەسعود بارزانی و بەشێکی لایەنەکان کۆبەوە و دواتریش لەگەڵ محەممەد شیع سوودانی سەرۆکوەزیرانی عێراق کۆبەوە. سەرچاوەیەکی نزیک لە بەرهەم ساڵح ڕایگەیان ناوبرا و پرۆژەیەکی دەستپێشخەری و نێوەندگیری بۆ ڕۆژئاوای کوردستان هەیە و لەگەڵ بارزانی تاوتوێی کردووە کە بە پشتبەستن بە پەیوەندیەکانی لەگەڵ ئەمریکیەکان بەرهەم ساڵح پەیامێکی داوەتە ئێران و لایەنە عێراقیەکانیش لەسەر دۆخی ڕۆژئاوای کوردستان. پێشنیازەکەی بەرهەم ساڵح بۆ ڕێگریە لە هەڕەشە و هێرش بۆ سەر ڕۆژئاوای کوردستان و بەشێکیشی هەوڵدانە بۆ دروستکردنی پشتگیری وڵاتان تا لە ڕێگەی نەسەوە یەکگرتوەکانەوە دۆسیەی سووریا ببرێتە ئەنجومەنی ئاسایش و بڕیار دەربچێت بۆ پاراستنی کورد لە ڕۆژئاوای کوردستان. تیوار زانیوێتی کە پێشنیاز کراوە لە هەولێر کۆبوونەوەیەک لە نێوان لایەنەکانی ڕۆژئاوا ڕێک بخرێت. بەپێی قسەی چەند سەرچاوەیەکی ئاگادار هەرچی مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستانیشە پێشنیازی کردووە کە پێشمەرگە لە هەرێمی کوردستانەوە بۆ هاوکاری ڕەوانی سووریا بکرێت. لالایەکی ترەوە پێشمەرگەی ڕۆژ کە ژمارەیان نزیکەی 2000 کەس دەبێت لەسەر سنووری ڕۆژئاوای کوردستان ئامادەکراون و دەیانەوێت بچنە خاکی سووریاوە. بەڵام تا ئەم خولەکە بەڕێوەبەرەتی خۆسەر ڕەتی کردوتەوە کە بچنە ڕۆژئاوای کوردستانەوە.